ئۆتۆمبیلێک لێرە تووشی ڕووداوی هاتوچۆ بۆ هەیەوە پێنج کەس، چوار کەس ببوون لە نێو ئۆتۆمبیلەکە گیانیان لەدەستدا. کامیرەمانەکەم هاوکار بێ. ئەوە ئۆتۆمبیلەیە لە سەر ڕێگەی بەغدا کەرکوک، بە دیاریکراوی لە ڕێگەی پشتێنی کەرکوک لێرە وەرگەڕاوە. لە نێو ئۆتۆمبیلەکەدا پێنج کەسی تێدا بووە کە سەرجەمیان ئەندامی یەک خێزان و بەداخەوە چواریان گیانیان لەدەستداوە. کەسێکی دیکەشیان تەندروستی ناجێگیرە و لە ئێستادا لە نەخۆشخانەیە. ئۆتۆمبیلەکە لە ئاراستەی هەولێرەوە هاتووە، لە ڕێگەی پشتێنی کەرکوکەوە هاتووە تاوکو بگەڕێتەوە بۆ بەغدا، بەڵام لەو ڕێگەی کە لێ هاتووە خۆی داوەتە شۆستەکەیە. بەپێی سەرچاوێک لە پۆلیسی هاتوچۆ پێسڵەمنی ڕاگەیاند، خۆی داوەتە شۆستەکەیە و خۆی پێ کۆنترۆڵ نەکراوە و دواتر لێرە چەندین تەقەی لێداوە و لێرە تووشی ئەو ڕووداوە بوو. لە نێو ئۆتۆمبیلەکەدا چوار کەس گیانیان لەدەستداوە و کەسێکیش باری تەندروستی ناجێگیرە کە ئێستا لە نەخۆشخانەیە و لەژێر چاودێری چڕی پزیشکدایە.